ڤێرێ کوردستان 24 ال باشوورێ کوردستانێ ئەڤ دەمێ باش ئێکسترا پێشکەش دەکرێ. دیاری چ پێشکەشکردنا وەنا بت یان ژی وەرگرتنا وەنا بت کارێکی گەلێکی تایبەتە وەت کرد کو حەژێکردن ناوبەینا کەسەدا زێدەتر لێ بێت. بە تایبەت ئەگەر لە کەسێکی ئازیز لە نزیکی خۆت دیارەیەکی تایبەت وەربگری. ها جاری وەهای لە ناو کوردەواری دەڵێ شەرت دیارەکە نییە، شەرت ئەو کەسێک کە دیارەکەت پێشکەش دەکا بە هەر بوونەیەک بێت. بەڵام بەڕاستی لەو سەردەمەدا خۆشە ها دیارەکە گران بەهاش بێت، ئۆتۆمبیلێکی گران بەهای وەکو ئەمەیان ئی کۆمپانیای تویوتا لێکزس. چی حەزی لە ئۆتۆمبیلی بەرز تێر مواسەفات تایبەتمەندی نییە، تایبەت لەو گەرما پیاسەکی خۆشی پێ بکەیت، تەبریدیشی پێ بکەیت، ساردی هاتنەوە ترۆمبیلە خوددا دڵ زۆر خۆش دەبی. و بە تایبەت ئەگەر ئەو ئۆتۆمبیلە لەلایەن کەسێکەوە بێت کە لە مێژە نەتبینیوە، لە مێژە پێش 30 ساڵ خزمەتی ئەو کەسەت کردەوە، ئێستا هاتووە سەردانێک کردەکا و دەڵێ لەگەڵ ئەم سەردانەش حەزم لێیە دیارەکی تایبەتت پێشکەش بکەم. بزەبت ئەمە ڕوویدا لەگەڵ ئەم پیاوە، ئەم پیاوە بەتەمەنە لەکوێ؟ لە پایتەختی یەمەن، لە سەنعا. با چیرۆکەکەتان وەکو خۆی بۆتان بخوێنمەوە کە چۆن بەخۆی باسی چیرۆکەکەی دەکا. لەکوێ؟ لە فەیسبووکی خۆی. مامۆستایە کابرا دەڵێ چێ؟ فاروق ئەلدڕافی، ناوی مامۆستا فاروقە، دەڵێ قوتابیەکم کە 30 ساڵ لەمەوبەر وانەم پێگوتووە، ئەو کات وەکو باوکێک بووم بوو لەگەڵی، بە تایبەت پێویستی دیارە بە چارەسەر بووە بۆ چوون بوو نەخۆشخانە، ئەو کات هاوکاری کردووە. دوای جیابوونەوەمان و دوورکەوتنەوە زیاتر لە 30 ساڵ لە یەکتری، ئەمڕۆ ئۆتۆمبیلێکی لێکزسی بە دیاری پێی بەخشیم. مامۆستا فاروقە دەڵێ. ئەوجا لە خوارەوە زیاتر بازەکە دەڵێ ئەو جاوەرە چێ باوەڕت پێ دەکا لە یەمەن وە تو مامۆستابی بە مەعاشێکی زۆر کەم لەگزست هەبی لە ناو لەگزس پیاسە لە ناو سەنعا و یەمەن پێ بکەی، چێ باوەڕت پێ دەکا؟ ئەمە بە دیاری وەرت گرتووە، درێ زەحمەتە. ئەف لەگزسە تایبەتیشی بەهایەوەی چەندە؟ تقریبا 4 دەفتەرە کلدیف پارەی یەمەنی 20 ملیۆن ڕیالێت یەمەنی، هەر زۆر زۆرە. ئێستا موچەی مامۆستاکان لە یەمەن زۆر زۆر کەمە، ڕەوشی مامۆستاکان بە تایبەتی لەوێ موچەی مامۆستا مەهانە تقریبا 40 دلارە، 40 دلار، 45 دلار، هەندێکیان ڕەنگە بکاتە 6 دلار، بەڵام زەحمەتە لەوە زیاتر بێت. بەجۆی بۆیە مامۆستا فاروق دەڵێ کە باسی ئەم بەسەرهاتەی خۆی و ئەو قوتابیەی خۆی دەکات، دەڵێ کە هات سەردانی کردم، دەڵێ ئەمن فرانە قوتابیتم، بەڵام تخوا هیچ باسم مەکە، ناوم مەهێنا و ئەم لەگززەشم بە دیاری بۆت هێناوە. دەڵێ سوێندم خوارد، سوێندی خوارد، سوێندم خوارد و هەتا قوتابیەکەم گریا. دەڵێ ئێستا گەورەیە قوتابیەکەم، خاوەن کۆمپانیا و کارگەیە لە سعودیا لە تورکیا، دەوڵەمەندە زۆر. دەڵێ ئاخری کە بینیم زۆر گریا، زۆر پاڕایەوە کە دیارەکەی وەربگرم، ئەو جا لێم قبوڵ کرد، ئەگەر نە قبوڵم نەدەکرد. ئۆتۆمبیلێکی وا گران بەها. دەڵێ بێ ئیشم لە ماڵێ دانیشتم، خۆ ئێستا تاقەتی پیاسە و هاتوچوو گەڕانیشم لێ لە ناو سەنعا، بە تایبەت لەو سەردەمە و لەو ناخۆشیانەدا. کێ بیرەوەریت خۆش لەگەڵ مامۆستایت خۆ نەبێت، هەکە هین زەنگین لێ هاتینەوە سۆ خەڵاتە بدنە مامۆستایت خۆ، مەرد بن تا کەیفۆنە ژوەکی مامۆستا فاروقی بێت. عەلا و عەمماری دەڵێ مامۆستایەکان هەمیشە شایستەی چاکە و خێرن. هینژی تایبەتیژی ئەگەر کە مامۆستای تۆ جیۆنێ دەڵێ بن چاکە و باشیان لەگەڵ بکەن. مامۆستایەکان چاکیان بەسەر هەموومانەوە هەیە، حەق وایە ئەوانەی دەبنە کەسی گەورە مامۆستایەکانیان لەبیر نەکەن. والله هەندێکیانم لەبیرە، باش ناوەکانیشیان لەبیرە، شێوە و شکلیشیان، هەندێکیان یادەوەری خۆشم لەگەڵیان هەیە، هەندێکیشیان ئەوەی ڕاستی بی ناخۆش، چونکە ناخۆشەکان هەمانە لەگەڵ مامۆستاکان، لێدان زلەیەک ئەولا لەولا. ئێستا باشە شتانە نەماوە. اینجا ئەو مامۆستایە پارەی تێکردنی بەنزینی ئۆتۆمبیلەکەی لەکوێ بێنێت؟ ڕاستەکەوە یوسفەوە دەڵێ خۆزگە هەر پارەی ئۆتۆمبیلەکەی بە کاش پێدەدا. فکرەکی باشە، بەس دیارەیە کەش گران بەیە، با بخۆی بفرۆشێ. 4 دەفتەر دلار باوەرگر، 20 ملیۆن ریالی یەمەنی با بخۆی لەناو بەرچ خۆی دانێ. ئافرین بۆ کەسێک دوای 30 ساڵ مامۆستاکەی لەبیر بێت و سەرەڕای دەوڵەمەندبوونی ڕابردووی خۆی لە یاد نەکردبێت. مەبەستشی قوتابیەکەیە پشتی 30 ساڵ هاتیە سەردەمە مامۆستای خۆی کرد. مامۆستا فاروق شایستەی هەموو شتێکە، جگە لەوەی مامۆستایەکی باشە، شاعیرێکی نایابێشە بزەبت. یاسر دیارە لە نزیکەوە مامۆستا فاروقی دەیناسی. ئێوەش بنووسن فاروق الضفاری لە فەیسبوک، ئەگەر پەیجەکەتان بواتەوە تەمەشای دەکەن، هەموو ڕۆژێک شعری نووسیوە بۆ هەر یادگاریەک. سەردانی برادەران، سەردانی یادگارییە کۆنەکان، لە هەر لەگەڵ هەر وێنەیەک شعرێکی نووسیوە، دەستی نووسینی بە تایبەت لە عەرەبی مەبەستم، چونکە بەخۆی لە یەمەنە مامۆستایە، شعری تایبەتی نووسیوە، لە هەبوو بوونەیەکدا شعری تایبەتی نووسیوە. ئەڤە چیرۆکە مامۆستا فاروق دەفاریە لەگەڵ قوتابیەک لە قوتابیەکانی کە دوای 30 ساڵ یەکتریان بینی و لگزسش پێدا. ئەم دیرکەوین بچینە دیر نەکەوین گەلە شێمەنێ هەمە پچێکی بینە هێروەتر لە عەرەبستانە سعودیە، بەس ئەس بەحسێ گەرمی و عەرەبستانە سعودیە ناکەم، ئەز بەسێ کەریم بنزێما ئنگۆلۆ کانتێ و دیار ڕاهێنەرێوانە ژی ڤێجارێ گەلە گەلەک دڵخۆشن نەت ناڤا گۆڕەپانێن یار یا تەپا پەیدانە، نە ئەڤێ جارێت ناڤا بیابانێ دانە شەv و ڕۆژ دلێوانایە خۆشە. ئەها ئەو بیرۆکەی کە عەرەبستانی سعودیە هەی بۆ بەرە بەرەوە جێبەجێی دەکا، کڕینی یاریزانەکان بەس بۆ ئەوە نەبووە پارەیەکی خەیاڵیان بداتێ، نەخێر تێکەڵیان دەکا لەگەڵ کلتوری عەرەبی و بە تایبەت کلتوری سعودی، پێدانی قاوە، شەو مانەوە لە ناو بیابان، شەڤبێری، تایبەتیشت ناو عەرەبستانە سعودیەدا سیاربینە هەسپا، سیاربینە حێشترا، هەلگرتنە هەڵۆ، ها کەلتوری تایبەتی خۆیان ئیتر بە یاریزانە بەناوبانگەکانی وەکو کەریم بنزێما کە ئێستا لە ئیتیحادی جەدە یاری دەکات لەگەڵ پڵنگەکان و ئەنگۆلۆ کانتێش ئەویش دوای ئەوە هات. ڤیدیۆی ببینیم تایبەتیش کاوچۆ شەفبێری خوتنەوە بیابانێ دادکن و بەم ڕێگایەش سعودیە هەوڵ دەدا گەشت و گوزاری ناو سعودیەش زیاتر بکە بە تایبەت لە ڕێگەی یاریزانەکان. ئاوە ئەم گوێ خۆ بدینێژی تایبەت سترانێن عەرەبیین سعودیژی بۆ تێنەگوتن. برند ها؟ چووکەک دەترسێ کانتێ لە هەڵگرتنی هەڵوەکە، ڕەنگە لەبەرەوە بی گران بەهایە نەک وەک شتیشی لێبێ لە دەستی. ها بەرە بەرە لێی نزیک دەبێت. ئەمە سۆشیال میدیا ئیتیحادە جەدەی هاتینە بەڵاوکردن و کەریم بنزێماش ئەوەتە دانیشتووە، دانیشتنێکی زۆر مرتاحانە، دڵیش زۆر خۆشە. قاوەیان بۆ حاضر دەکا لەگەڵ لێدانی هاون بۆ ئەوەی قاوەکەیان بۆ حاضرکە، گۆرانی سعودی تایبەت شێلەی سعودیشیان بۆ دەگوترێ، زۆر تێکەڵ بووینە لەگەڵ کللتوری سعودی و ئەمەش دەبنە چاوکانی سەرچاوێکی باش بۆ ئەوەی گەشتیاران زیاتر چاو لە کللتوری سعودی بکەن. تێکەڵ بووینە کریستیانوش لەگەڵ منداڵەکەی ئەویش زۆر تێکەڵ بووە لەگەڵ کللتوری سعودی، خێزانەکەش هەر خەریکی بازارکردنە، گلەیەش کریستیان و گلەی لە خێزانەکەی لەبارەی بازارکردن، بەڵام لەبارەی کللتور هیچ قسەیەکی نییە. چ دەڵێ؟ نەواف ئاسیایی دەڵێ کەریم بنزیما و نگۆلۆ کۆنتێ لە سعودیا دڵخۆش دیارن و هەر زۆر خۆیان لەگەڵ کللتوری سعودی گونجاندووە، قاوە دەخۆن، یاری لەگەڵ هەڵوەکان دەکەن کە ئێستا لە شاری تایف خۆیان ئامادە دەکەن بۆ یاری داهاتووان. تایبەتیژی کەریم بنزیما ژێکش ڤیدیۆم تایبەتیژی هاتینا بڵاوکردن، ئەوی خۆشی ئەلستوری خۆی ئینستاگرامی بڵاو کردە بە سێلفی، بە تایبەت دوێنێ شەو بووە، درەنگانی شەو بە دیار گۆرانی سعودی و شێلەی سعودی ئەوانە کللتوری سعودی سێلفیەکی دانەوە، دڵی زۆر خۆشە. تایبەتیژی حەژەکەرێن ئیتیحادە جەدە و خەلکیشی گەلە کۆمێنت هەبینە، بچینە کۆمێنتەوە. تایف بەخۆی شارێکی زۆر تایبەتە لە ڕووی گەشتیاریەوە لە سعودیا بەگشتی و لە ڕۆژهەڵاتی ناوەڕاستیش، بەڵام دوای ڤیدیۆکانی کەریم بنزێما ڕەنگە زیاتر خەڵک ڕووی لێ بکەن. با ئەم هاوینە لە سعودیە تەواو بکات تا هەتایە پەشیمان دەبێتەوە، هەرگیز جارێکی دیکە بە هاوین لە سعودیە ناژی. مەبەستی گەرمای سعودیەیە، نەخۆ گەرما ئێستا لە هەموو دنیاە، لە عێراقیش 45 تێپەڕاندووە. لە چاوی دیارە چەندە پەشیمان و غەمگینە، بە تایبەت لەو ڤیدیۆی کە دانیشتووە پشتی لە سەرینێکە دڵێ غەمگین دیارە، وڵا دەنوچاوی زۆر دیار نییە، بەس تێکەڵ بووە لەگەڵ کللتورەکەی. ها لێرە خەندە سەر لێوانیش هەیە. آخر مێسی ناحەقی نەبوو نەهاتە سعودیە، دەبووە ئەو هاوەکو بنزێما لە ناو بیابان بەو گەرمایە قاوە بخواتەوە و سواری پشتی حوشتر بێت. ئێوە دەڵێن چ؟ مێسی لەبەر ئەو شتانە نەهاتەوە سعودیە یان لەبەر قسەی خێزانەکەی؟ چ دەڵێن ئێوە؟ هەست پێ دەکرێت لەبەر قسەی خێزانەکەی بووە، حەزی لێ نەبوو لە سعودیە بژی، یان ڕەنگە لەبەر خێزانی کریستیانو بوو، بڵێ کریستیانو و خێزانی لێ بوو ئەمەش بچینەوێ یەکتر ببینین ناخۆشە. ژن بەزمەکانی ئێستا لە دڵی خۆی دەڵێت چین بە خۆم کرد لە ڕیال مەدرید، چ عەیبم هەبوو هاتمە ئێرە. پارە. نازانم هەموو شتێک دەگۆڕدرێت. باشە ئیتیحاد بوو لە وڵاتێکی دیکە کەمپی مەشق و ڕاهێنانی نەکردووەتەوە، ئێستا لە سعودیا پلەی گەرمی لە سەرووی 50 پلەیە. فکرەکە باشە vê نامێ بۆ ئیتیحادێ فڕێکە زۆنە بەلکە هی ئەو ڤەگوهێزنە جهێکێ دی یê هîn تایبەتیش vê گەرمێ دا کەمپا ڕاهێنانێن خۆ تایبەتیژێ ڕاهێنانێن یاریزانێن خۆێن وەکە نگۆلۆ کانت ڕەنگە لە بۆ نگۆلۆ کانتێ زۆر گەرمە مشکلە نەبی، بەڵام بۆ کەریم بنزیما سپێ پێستەکە ڕەنگە تحمل نەکە. چا دەلەی قاوە هەموو شتێک حازرە. دیر کەڤین یاریزان و ژیانەوەە بەردەوامە، تایبەتی vê شێوەی ژینگەهەوە نەهاتیە گۆڕتن، کلتوری وانش دێتە گۆڕتن. دەنگدانە لە ئیسپانیا دهیبی ئەس بەحسێ دەنگدانێ ناکەم لێیا دیارە تایبەتیژی ڕاستڕە و پارتە ڕاستڕە و vê جۆرێ بسەرکەتن سەر پارتە دەسەڵاتدار، لێ ئەو نەشین تایبەتیژی نە حکوومەتی پێک بینن نەژی زۆرینەوە پەرلەمانی پێک بینن. بەڵام ئەم جارە باسی شارۆچکەیەکی بچووک لە ئیسپانیا دەکەین، لە چەند چرکەیەکی کەم ئەوان پرۆسەی هەڵبژاردنیان تەواو کرد، نەک سەعاتێک دوو سەعات و هەتا دواینی وەڕوونە، تەنها لە 26 کاتژمێر لە 26 چرکە سەرجەم هاوڵاتیان لەو شارۆچکە توانیویان پرۆسەی دەنگدان ئەنجام بدەن و کاتژمێر نوێی بەرەبەیان دەرگای ئەم بەتایبەت ئەم بنکەی دەنگدان کرابووە لە کاتژمێر نو یەک دقە قەپات کرا. ئەمەش بووە یەکەمین جار بە تایبەت کە پرۆسەی هەڵبژاردن لە شوێنێک ئەنجام بدرێ بە کەمترین کات. چیمان هەیە نەچووکتە هەڵبژاردن بە سەعاتێک دوو سەعات بەس خەریکی ئەوەی سڕەی هەتا سڕەت بگاتێ بچی دەنگ بدەیت. بەڵام ئەوانە تەنها بە 26 چرکە توانیویان پرۆسەی هەڵبژاردن تەواو بکەن و ناویشیان بستە ناو پەرتوکی گینس. طبعا ڕاهێنانیان پێکراوە بۆ ئەوەی ئەوە ڤیدیۆ تنێ تایبەتیژی ئەو کەسن کو چوین دەنگدان وی شارۆچکەی وی باژەڕۆکی هەفت کەس بینە. ژمارەی کارمەندانی بنکەی دەنگدان لە ژمارەی ئەو کەسانە زیاترە کە هاتوون دەنگ بدەن و بەڕاستیش لە فێلاڕوویا بووە لە ئیسپانیا ئەم شارۆچکە بچووکە ها ئەوانە خۆیان حاضر کردووە پێش چەند ڕۆژێک بە تایبەت پێش ئەوەی پرۆسەی هەڵبژاردن لە ئیسپانیا دەست پێ بکە ڕاهێنانیان پێکراوە. ڕاهێنان پێوەتی نەکردن کۆچەوە یەکسەر وەرەقە خوب پێچن ناوێ خوب تایبەتیژی کۆدێچەوە دەنگ بدەن یەکسەر بکنات سندوقە دەنگدانێدا. ئەوەتە شێوەیەکی گەلەکێ پلەس ناسنامە خۆشی دتەوێ هەردوو وەرەقەی تایبەتیژی دەنگدانێ ئەوت کتت ناو سندوقێدا و بڤی ئەوەی هەفت کەسە 26 چرکادا پرۆسەی دەنگدانێ ئەنجامدا نەهو یەک دقە بنگەهێ دەنگدانێ هاتە داخستن. ئەوەش بی یەکەم جار تایبەتیژ وسط دەمەکی کێمدا پرۆسەی هەڵبژاردنە الجهەکی بێتە ئەنجامدان ناوێ وەنا بچێت ناو پەرتوکا گێنزدا چەپڵە ڕێزانە. ئەوە طبعا جاری پێشووتر ئەوانەی توانیویان کە پرۆسەی هەڵبژاردن بەم شێوەیە زوو تێپەڕێنن چل چرکە بوو کەمتر بوو، بەڵام ئەوانە بە پێشکەتن. دیسان ئەم جارەیان 26 چرکە بوو. لە شارۆچکەی ڤێلاڕۆیا لە ئیسپانیا دانیشتوانەکەی تەنیا بە 26 چرکە دەنگی خۆیان دا و پرۆسەی هەڵبژاردن لەو شارۆچکەیە بەڕێوە چوو کە هەفت کەس مافی دەنگدانیان هەبوو. بەڕاستی ئێرە هەفت کەسن، یەک دوو سێ چوار پێنج شەش هەفت. بۆش کارمەندی بنکەی دەنگدانە هەفت کەسن تنێ. هەڵبژاردن ڕۆژهەڵاتە ناوەڕاست گەلە جارێکین بەرین کێژی دەست بەحس لێکری هەندە جارە دەمژمێرە خەڵک سرایت ڕاوەستن بەس حتا بچن دەنگی خۆ بدەن. ئەمە ئەگەر لە عێراق بووە تاوەکو ئێستا دەنگدان بەردەوام دەبوو ساعت. ئەرێ والله ئەمە وڵاتی ماف و یاسایە، گەل هوشیارە و دەتوانێت داهێنان بکات لە هەموو شتێک. داهێنانیان چیاوە نازانم. ژمارەی ئەو کارمەندانەی بۆ ڕێکخستنی پرۆسەکە هاتوون لە ژمارەی دەنگدەران زیاترن. بینیوتان لە ڤیدیۆکە کارمەندی زۆری لە ناو خەڵکەکە بوو، یانێ کارمەندی ڕێکخستنی پرۆسەی دەنگدان لەو خەڵکە زیاتر بوون کە دەنگیان داوە، بتنێ هەفت کەس بین. اینجا چه سوودێکی بوویان هەیە؟ ناویان دەچێتە ناو کتابی گینس؟ بەڵێ ناویان بە حساب چوە ناو کتابی گینس. ئەو پرسیارە تاتە بەرسمدا. وەکو عێراق وایە نزیکی 26 ساڵە دەنگ دەدەین و کەس ئامادە نییە گوێمان لێ بگرێت. ئازونی دۆت ئێم ئۆ باشە. گەلەک گۆڕانکاریە ناو عێراقدا چێ بین لێ پڕاستیژی نە لە ئاستێ پێتیڤیە کو خەلکێ ژێ ڕازی بێت. ئیسپانیاژی دەنگدان خلاص بی، ئەنجامژی دەرچوون و تایبەتی وەکی من ئێماژە پێکری پارتا ڕاستڕەو بسەر دەسەڵاتێ دا ڤێ جارێ بسەر کەفتێ کادێ بەرەف کیڤە چ جارێ دیار نینە. بچینە فیلم، لێ ڤێ جارێ بەحسێ فیلمەکێ تایبەت بکەین نەش ئالیێ بەرهەم ئینانەوەی بەڵکو ژ ئالیێ وان کەرەستێ تێدا هاتینە بکارانێ تایبەتیژی بۆیاغێ. ئۆهو هەموو شتەک پەمەیە. لە کراسی کچەکە لێگەڕێ، کورسیەکان کورە چ بژنێ خلیشاندن، هەموو شتێک، هەموو شتێک، پەیکەرەکان، دۆلاب لە هەوا، هەموو شتێک کە لەو فلیمە دروست کراوە ئیلا دەبی بە بۆیاغی پەمەیی بۆیاغ بکرێت. ئیتر بۆیاغکردنی هەموو شتێک بە ڕەنگی پەمەیی و ڕەنگێ دڵخوازێ کچا و ژنایە تایبەتیژی کچا گەلە گەلەکێل دەفۆنە تایبەتە هەند ڕەنگی پیڤازی یانژی پەمەیی بەکارهاتووە. ئیتر کێشەیەکی گەورە لەسەر ئاستی دنیا هەمووی دروست بووە کە ئەویش کەمی بەدەستخستنی ڕەنگی پەمەیە لە هەموو شوێنێک. ئەو ڕەنگی پیڤۆزی هندێ هۆتیە بکۆرانین هەر جهێکی تو بچێ ڕەنگی پیڤۆزی ئەوێ جەوا کردیە تایبەتژی کێم بوویاغە پیڤۆزی ئێدی دەست خەلکی بکەڤت. گوگلی ئەگەر هینو کەژی بچم بنوێسم باربی، ئەوە من بەحس کردی هەمیش بووی فیلمی باربیە کونو کەل پێشە تایبەتژی هەو و فیلمەکە دیژی تایبەتژی ناوە هەمی جیهاندا گەلەکل پێشن. ڤیدیۆکەش ببینین، ڤیدیۆ کیرێ ببینین؟ ئەو ئەوەتە ڤیدیۆیە، ئەو ڤیدیۆ لای تاوەری خەلیفەیە، ئەمە بە 3D Max دروست کراوە وەکو ڕیکلامێک بۆ فیلمەکە. بۆکسێک دانراوە بۆ کەشوشەیەکەش ئەوە باربیە، باربی تایبەتژی بیکەکا گەلەکا کەڤنە 1946 56 لوی دەمیواتێ درستکردن، بەس حتا کەژی گەلەک فیلم و فیلم کارتون لەسەر تێنە درستکردن. ئەوە یەک شوان ڕیکلامێ تایبەتیژی ji بۆی بڵاوبوونا فیلمی باربیە هاتینە دروستکردن کو ئەو ژی ئیماراتێ بیە. بەڵام تێچووی بەرهەمهێنانی فیلمی باربی 146 ملیۆن دلار بووە. تێچووی ڕیکلامکردن لە بۆ فیلمەکە لە بەرهەمێنانی زیاتر بۆ کەوی 150 ملیۆن دلار بووە. دەڵێن بەستە بە تایبەت لە بۆ ڕیکلامکردنی فیلمەکە بۆ بڵاوبوونەوەی لەمە دوا وەکو وانەیەکی تایبەت دەخوێندرێ، یعنی وانەی بە ڕیکلامکردن یان بە بازارکردنی شتومە کاڵا و هەتا فیلمەکانیش. 146 ملیۆن دلار تێچووی بەرهەمی فیلم بی، لێ تێچووە ڕیکلامکردناش بۆی فیلمی تایبەتیشی بکارانینە ڕەنگی پیڤازی 105 ملیۆن دلار بینە. بەهۆی فیلمی سینەمایی خەریکە ڕەنگی پەمەیی لە جیهان تەواو دەبێت، زۆر زۆر کەم بوویتەوە. خواستێکی زۆر کەوتووە سەر ڕەنگی پەمەیی، بەرگە و جلوبەرگ و هەموو بووتە ڕەنگی پەمەی، بەرگەر هەتا خواردنیش هەموو شتێک بوویتە پەمەی، نەک بەبەستم تەنها فیلمەکەیە، لە هەموو شوێنێک بڕۆ بە تایبەت لە ئەمریکا زۆر شوێن ئێستا لە دوکانەکانی خۆیان، لە خواردنەکانی خۆیان، لە خواردنەوەیەکانی خۆیان ڕەنگی پەمەیی بەکاردێنن، تەنێش بەر فیلمی باربیە. بەهۆی کاریگەریەکانی فیلمی باربی لە بەردەم بورجی خەلیفە ڕیکلامێکی جوان بۆ فیلمەکە کراوە، وەی تازە بینیمان، یعنی تایبەتیژی شێوازەکەی گەلەکێت تایبەت. من پێم وایە ئەم فیلمە زیاد لە قەبارەی خۆی گەورە کراوە. ئەلیاوە دەڵێ عالیە بە تایبەت لە بۆ ڕیکلامکردنی، ڕیکلامکردنەوەی گەلەک تایبەت بیە وەکە وانەیەک ڕەنگەش ئەوروپێوە بێتە خواندن. من سەرسامم بە توانای ڕیکلام و بە بازارکردنی ئەم فیلمە. ستافەکەی پێویستە خەڵات بکرێن، چونکە بە شێوەیەکی زۆر سەیر فیلمەکەیان گەورە کردووە. ئەوەی عەبدوڵڵا باسی دەکا هەر ڕێک بەرهەمهێنەرەکانی فیلمەکە هەر بەخۆشیان باسی ئەوە دەکەن کە ئەمە زیاتر لەوەی کە پارەمان خرج کردووە بۆ بارهێنانی فیلمەکە، زیاتر لە بوو بە بازارکردنی فیلمەکەمانداوە. فیلمی باربی البەرامبەر فیلمەکە دی ئۆپن ئەرێ ناوی فیلمی دیش بیرۆمە چووە؟ ئۆپنهایمەر. چیرۆکەکە تایبەتە، تایبەتی سەروی کەسێک و بۆمبا ئەتۆمی دروستکردی. ئەو حتا پێشویژی کەتیە گەلەک ڕێکلام ژبووی وی فیلمی ژی هاتێکردن، فیلمی ئۆپنهایمەریژی لێ پا فیلمی باربی الپێشەوەی کەتیەش بە ڕەنگی پیڤۆزی. ئەبرو پێوە نەبتنی کچ حەش ڕەنگی پیڤۆزی بکەن، حتا کوڕ و زەڵام نەبتنی بچی یەن مەزن ژێری بینە عاشقی ڕەنگی پیڤۆزی. بینتان کوێ لەگەڵ ڕەنگی پەمەی دیدار؟ باشە لەبەر کچەکانت منداڵەکانیان خۆت حەز لێ سبەی تیشێرتێکی پەمەی لەبەرکە. ئەڤە کسرا ئەبرکەوی. سبایی ساعت 6 دین خدمت هاتین. هەر شاد بژین.